ئەمێ دەرباسی برگەیەکە دن ببن کو ئەو ژی خۆشیە لەگەل دۆستایە هەمی جارێ میوانێکی مە هەیە یان میوانێکە مە هەیە کو تشتێکی جهێ کێفخۆشیە کریە کارێکی جهێ کێفخۆشیە کریە vê carê birêz Umer Murad e ku weke asojî tê naskirin bixwe xelkê Kerkûkê ye li Norwêcê dimîne Umer Murad pirtûkek bi zimanê Norwêcî li ser jiyana xwe destberdana ji xwendinê ji bo xatirê pêşmergayetiyê nivîsandiye wê pirtûkê bala sekreterê giştiyê NATOyê Jens Stoltenberg jî kişandiye û Stoltenberg çûye dîtiye spasiya wî kiriye wêneyekî wan resmekî wan jî bi hev re belav bûye aso dibêje ji sala 1986 ve dema ku birîndar bûye û li Norwêcê ji wê demê ve tê çareserkirin heyanha jî li wî welatî nişte ciye em ê binêrin ew ê ji me re bi çawa hî behsa çîroka xwe bike ku niha mêvanê me ye birêz Umer Murad nivîskarê pirtûka hunermend û şervanê azad کاک ئەمەر بەیانیت باش سپاس دەکەم بەیانتان باش تۆزێک باسی ناوڕۆکی کتێبەکەمان بۆ بکە باسی چیت کردووە بۆچی ئاوا سەرنجڕاکێش بوو کە سکرتێری گشتی ناتۆ خۆی بێتەلات و دەستخۆشیت لێ بکە ناوڕۆکی کتێبەکەت چییە؟ کتێبەکە دوو با بڵێن پەریودە یعنی دوو بە عەرەبی مەرحەلە دوو مەرحەلەیەکی پێش دوو قۆناغ بەڵێ بەخوا کوردیەکەشمان لە بیر چوون دوو قۆناغی پێش 1970 کەوا سەدام عەفو عامیدا لە دوای 1970 ئەتر ئەو دوو قۆناغە لە قۆناغی یەکەمی چۆن من لە ئەکادمی هونەر جوانەکان بووم کە لە مەرحەلەی تەشکیلیە ئیتر ئەلەوەیە پەیوەندیم کرد بە کۆمەڵەی ڕەنزەرانی کوردستانەوە ئیتر پێشمەرگایەتی ناوشارمانەکە سیاسی عەسکەری ئیتر لە 86 وەزعەکە زۆر ئاڵۆز بوو دەرچوومی کرد کتێبەکە باسی ئەلەوەیەکە چۆن سەختی ئێمەی پێشمەرگە کەوا لە شاخە بەراوردی کەی لەگەڵ ئەو قواتی با بڵێن ناتۆ کە ئێستا یعنی با بڵێن ئازایەتی کە پێشمەرگەیە و کاتە ئێمە هیچ تەمینێکمان نەبوو هیچ دکتۆرێکمان نەبوو تانا دکتۆر هادیمانە بوو ئەویش یعنی دکتۆر نەبوو بەس بە گۆرەی خیبرەی عەمەلیات و ئەو شتانە بوو یعنی بوو بە دکتۆر ئیتر هەموو چیرۆکەکە زۆر سەرسۆڕێنەر بوو بۆ ئەو کەوا چۆن ئێمە بە مەبدەیەکیەوە بەقووەتەوە چۆن کتێبەکەی بەدەست گەیشت بوو چۆن خوێندی بوویەوە کاک بەڵێ من خۆم قاوەخانەیەکم هەیە قاوەخانەکەم نزیکی وەزارەی دیفاعی نەرویجیە ئەنجا دێن بۆ لام وەزیری دیفاعە وەزیری ترە کتێبەکەم دا پێیان بەڕاستی ئەو زۆری پێخۆش بوو دوای فترەیەک هاتەوە لەگەڵ خێزانی ئیتر ئەو هەنێ ڕسمشتی لە گەڵماگرت نزانمش پێیم و دەتم ئەمە تۆ هاتوویتە بە پاسکیلی مرۆ لەگەڵ خێزدا هاوینش بوو وتم ئەمە ئەگەر لە لای ئێمە بێ منطقەکە هەموو یەگرن بە حیمایە کارڤەدان چۆن بوون لە ناو کۆمەڵگەی نۆروێجی مەسەلە خەڵکی نۆروێج چۆن پێشوازی لە ئەو پرتوکەیان کرد زۆر چونکە نەرویج لە ساڵی 1940 ئەمانش عینەن یعنی هیتلەر هەمان شتی پێیان کرد وەکو حزبی بەعز بە ئێمەی کرد ئینجا هەموو ئەڵێن چیرۆکەکە زۆر نزیکە بە چیرۆکی ئەو شۆڕژگێڕانەی کە لە ساڵانی
39 لەناو شاری یعنی ئۆسلۆ لە دەرەوەی ئۆسلۆ ئیتر لە بەهار لەبەرەوەش بە زمانەکەی خۆیان نووسیم چونکە دوو هۆ هەبوو بەڕاستی یەکەم هۆی بۆی کتێب بنووسی بە کوردی یا بە عەرەبیە بێ زمانەکەت تەواو بێ من زمانەکەم هەم کوردیەکە عەرەبیەکەی تێکداوام عەرەبیەکەش کوردیەکەی سەقات کردووە بەنیاز نیبی لێ بە برادێک بۆ تەرجومە بکات بیکات بە کوردی یان بیکا بە عەرەبی بۆی ئێمەش بیخوێن ئێمەش ئیستیفادە لێ بکەن وایە وەڵ هێشتا خەریکم لەو شتە بەس هێشتا نەگەیشتومەتە ئەوەی کەوا نووسەرێکی ئەکادمی بێ کتێبەکە تەرجومەکە خەڵکەیە لێمە پرسێ حەزێن بەڵام باوەڕ ناکەم هەتا کاک عومەر لەبەر خاتری پێشمەرگایەتی وازت لە خوێندن ئێنایە پەشیمانی ئێستا؟ بەڵێ من ئەکادمی هونەرە جوانەکان ئەو کاتە فەنمە کرد وەکو ڕەسم بەبیرم دێ یەکەم معرزم کردەوە کەوا دکتۆر زوهێر ساحب هەبوو ئەو کاتە چە نازانم بە منی ودوتی من ئەم لەوحانە ئەگەر مەجالت دەمی هەڵی واسی لاکات بێ نەک هەر تۆ منیش ئیدامەکە ئەنجا ئەلەوەی تر وەکو خەباتی چەکداری هەمان شت بوو بەڵام بە شێوەیەکی ڕاستەوخۆ بوو ئەو کات بەڵێ کاک عومەر ینی تێگەیشتنی کۆمەڵگەی نێودەوڵەتی ئێستا بۆ خەباتی پێشمەرگە و خەباتی کورد گۆڕاوە ئەم جۆرە هەوڵانەی ئێوە بە گەڕانەوەی سەرگوزەشتەی خۆتان بە سەرهاتەکانی خۆتانەوەی بەسەرتان هاتووە لە نێو پێشمەرگایەتی و دواتریش چ کاریگەریەکی لەسەرەوە بێ کە ئەم هاوسۆزیە کۆمەڵگەی نێودەوڵەتی بۆ خەڵکی کوردستان بۆ خەباتی کوردستان زیاد بکە یانی پێتان وایە کاریگەریە بێت ئەم هەوڵانە؟ ئەم هەوڵانە زۆر بچووک بوو بەڵام هەوڵی یعنی باڵین دەنگدانەوەی گەورە وەکو بۆمبێکی ئەتۆم کە تەقیەوە چۆن پێشمەرگە ناوی لە هەموو ئەوروپا و دنیا بەرز بوو شەڕی داعش بوو سەرات ئەوە زۆر پێشمەرگەی بە ئەوروپا ناسی بە ئوسترالیا بە ئەمریکا ئیتر ئەلەوەشەوە ئیتر خەڵکەکە زۆر حەزیانەکە بزانن تاریخی ئەم شۆڕشی کورد من بەبیرم دێ لە ساڵی نەوەتەکان هاتمە نەرویج خەریتەی کوردستان لەگەم خۆم هەڵەگرت کەس نێزانی لەکوێیە ئێدە ئێستا لێتە پرسن خەڵکی کەرکووکی یا سلێمانی کرمانجی یا سۆرانی ئەو شتان هەموو ئەزانن ئەو وردەکاری ئەزانن کاک عومەر بەردەوام دەبی لەسەر نووسەری یان تەواو؟ من نووسەر نیم سەراحەت بەڵام وەکو ڕەسم زۆر خەریکی ڕەسم کاک عومەر ماوەی چەندێک کت پێچ و تا کتێبەکەت نووسی کەی دەست پێ کرد کەی تەواو بوو چەند لاپەڕەیە؟ 428 لاپەڕەیە ئەوە لەلامە سەراحەتەن ئەم خەتانەشی ئەمەش لە لەوحەیەکی خۆمەوە هەڵم گرت تعبیری ڕێیەکەکە ڕێیەکە هەر بەرەو زۆنە با بڵێن تقریبان 4 ساڵی برد تا توانیم کتێبەکە تەواو. بەڵێ بەڕێز کاک عومەر موراد وەکو خۆ دوتت نووسەرنی بە زێمە وتمان نویسکارێ پرتوکە بناوێ هونەرمەند و شەروانێ ئازاد میوانێ مەبوو زۆر سپاس کاکە عومەر دەست خۆش زۆر سپاس کاتێکی خۆش.